ئێوە چۆن هەڵسەنگاندنی کارمەندان ئەکەن و چۆنیش دڵنیا بن و ئێستا بۆ نمونە کۆمەڵی بابەتتان باس کرد لە چاوپێکەوتنە لەوانەیە بیکەن لەگەڵ ئەو کەسێک کە ڕوو لە میهرەبانێکە بۆی لێرە دەست بکات بەکارکردن لە چاوپێکەوتنەکە با تەواوی بکەین بەشێکمان باس کرد کەمێک ئەومان کرد بگورە ئەو بەشەی گوتمان لە بەعدەکەی کە بەعدی ئینسانیەکەیە کە بێ ئەم ئەم کارمەندە ئەو بەعدەی تیا بێ بەڕاستی تەرکیزی لەسەر دەکەین چونکە ئێمە وەکو باسمان دوای دێ پێویستە خزمەت بکە خزمەتی خەڵک بکە خزمەتی هاوڵاتی و نەخۆشەکان بکە بەشی دووەمەکەشی زانینی علمیەتی ئیشەکەیە یعنی ئەمە کە مەسەلەن ئەم بەشەکە HR زۆر تەرکیزی لەسەر دەکا لە لیژنەکە هەر بەشێک لە نەخۆشخانەی میهرەبانی بەرپرسێک و مستەلیمێکی هەیە دێ لە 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 مقابلەکە بەشدار دەبێ لە جانبە علمیەکەی و جارێ ئێمە کەرستەکان دێنین بۆ نموونە گەر کە nurse ێک وەردەگرین هەموو ئەو پێداویستیانەی nursing کە هەیە کانولایەکمان بۆ دانێ. کانونمان بدا ئەمە چیە ئەمە چیە ئەمە جار هەیە علمیەن مەسەن نیو سەعات بەس پرسیاری علمی بێ دەکەین بۆی لە علمیەتەکە دەرچی بۆیە یعنی یعنی سوپاسی ئەوانە دەکەین کە دێن وەردەگیرەوە ئەوانش کە وەرناگیرێن دەبی ئەوها بزانن چونکە ئێمە دەوێتمان کارمەندەکە بە مواسەفاتێکی باش وەربگیرێ و بتوانێت ئەچوە بۆیە دوای ئەوەی کە لەوێ دەرچوو با بڵێن ئەگە دەرنەچوو تەبان ئەوە کۆتایی یعنی چاپێکردن کۆتایی دێ لە مەسەل لەوانەی تر با بڵێن کەسێک دەرەچێت دوو کەس دەرەچێت قۆناغی دوای دەرچوون لە مقابلەکە دەرچووی تر تەواو نەخێر زۆر باش کە لە مقابلەکە دەرچوویشتن تەواو نەبووە قۆناغی تر دەست پێ دەکات قۆناغی تێستە ئێمە دوو با بڵێن دەتوانین بڵێن دوو تێستمان هەیە قۆناغی تاقیکاریە قۆناغی یەکەم تێستێکی سەتاییە نزیکەی دە ڕۆژێک دەخایەنێ زۆر باشە لەو دە ڕۆژەیە ئەم کارمەندە بزانین ئایا گونجاوە بۆی ئەو شوێنە دەگونجێ خۆی دەگونجێنێ لەگەڵێ و ئێمە ئایا مهرەبانی تەقبولی دەکا وایە تۆ حساب کە جسمێکی غەریب هاتۆتە ناو مێرەبانی جارێ ئەو خۆی ناتوانانی خۆی بگونجی یان مهرەبانی قبولی ناکە چونکە لە تێستەکە دەرناچێ و feed ئێمە feedback وەرەگرین لە بەرپرسی بەشەکان مستەلیمەکە لە دەوروبەرەکەی کە feedback ەکەی هاتەوە ئەگەر feedback ەکەی دەرنەچوو کۆتایی پێدێ لە تێستی یەکەم ئەگەر لە feedback ەکە دەرچوو یعنی ئەوە بوو دەسێتە تێستی دووەم تێستی دووەم دوو مانگە دوو مانگە بە موچەوە لە ماوەی دوو مانگ یعنی هەفتا ڕۆژ کارمەند لە تەجریبیدا دەبیت وە حەزم لێشە بزانی لە مانگی دووەمی کۆتایی ڕۆژەکان کارمەند هەبووە کۆتاییمان بە ڕاژەکەی هێناوە لەبەرئەوەی دەرنەچووە لە پاش ئەو دوو مانگە ئەگەر دەرچوو ئەو تێست تەواو دەبی دەبێتە کارمەندێکی هەمیشەیی بەڵام هێشتان هەر تەواو نەبووە زۆر باشە کە تێستەکەی تەواو کرد دامەزرا فەرمانی بۆ دەردەکرێ بێگومان بە ڕەسمی دەبێتە کارمەند تەمام تەبعەن کە فەرمانیشی بۆ دەرکرا ئەویش سیستەمی HR بە شێوەیەکی ئەلکترۆنی ناوی دەچێتە ناو قائیمە و دەچێتە ناو بەشەکەی خۆی و کۆدی بۆ دادەندرێ و کە فەرمانەکەی بۆ دەرچوو دەچێتە لە بەشی IT پەنجەمۆری دەکاتەوە واتە تۆماری پەنجەمۆری بۆ دەکرێت چکە پەنجە لەم نەمهرەبانەی سیستەمی پەنجەمۆر جێبەجێ دەکرێت لە هاتوچوونە دروست و مافەکانی وەردەگرێت هەموو مافێک لە نەخۆشخانە هەیە چونکە کۆمەڵێک مافمان هەیە ئەویش فرسەتە هەر باسی بکەین بۆ نمونە کارمەند حەقی خۆی هەیە لە داشکانی بۆ دەکرێ مەسەلەن لە مەوزوعی خواردنە لە یا هەر سبینی هەر بەشەکانی هەر ڕێکارێک ڕێنمایەک هەر بەخششێک لە مهرەبانی ئەویش دەزم کە بۆ کارمەند شمولی دەکا دوای ئەوە کە بەردەوام دەبێت لە ئیشەکەی خۆی هەر feedback ی لەسەرە. دوای 70 ڕۆژەکە. دوای 70 feedback ی لەسەرە تەقیم دەکەی هەڵسەنگاندن دەکرێت خوانەکە ئەگە هەڵەی کرد نەیتوانی لە ئیشەکەی خۆی بەردەوام بێ بێگومان بە چەند ڕێکارمان هەیە یعنی یەکسەر ئەوەی دێنە بە پێی ڕێکارەکان مامەڵی لەگەڵ دەکرێت. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.